هەنێ جار کە لە ناوچەی ویلایە لێخڕین تابلوی سەرەکی هەیە، وەکو ئەوەی کە لە وێنەکای بینی ئەو تابلۆ زەردە، واتای ئەوەیە کە حەق بە تۆیە، واتای ئەوەیە لەم ڕێگایە هەرچەنە ناوچەکە ویلایە، بەڵام یاسای دەستی ڕاست پیادە ناکرێت، بەڵکو بە پێی تابلۆکە حەق بە تۆیە، چونکە جادەکە سەرەکیە، تابلوی سەرەکی تایە.